لە ئێستایا بێگومان ئەزانین کاتی ئیتر ئەوەیە هەندێک لە بەروبوومەکان لە بواری کشتوکاڵ، باخداری لێی بکەنەوە و ئیتر ئیشەڵا وردە وردە بینێرن بۆ بازاڕ، بەلام بەڵام یەکێک لەو بابەتانەی کە هەمیشە لە بواری کشتوکاڵ و باخدارییە بۆتە جێی خەمی ئەو کەسانەی کە دڵسۆزانە لەم بوارە ئیشەکەن ئەوەیە کە بۆ نمونە مێرووی زیانبەخش ئاسیب و زیانیان پێ نەگەیەنێت هەندێک با بڵێین زیان هەیە لانەیە لە ئەمانە بدرێت لەبەر نەخۆشیەکان ئا ئەم زیانانەیان لێ دوور بخەنەوە جا ئێمە هەر بۆی لە تەوەری ئەم بەشەمان قساکەین لەسەرەوەی کە چۆن بەروبوومەکان بپارێزن بۆی کە ئیشەڵا بۆ نمونە هیچ نەخۆشیەک هیچ مێروویەکی زیانبەخش زیانیان پێ نەگەینێت و بێگومان ئەبێت کەسێک بێت قسە بکاتە سەری کارناس بێت چون ئەڵێم کار ئەبێ بەجێ بێڵی بۆ کارناس هەر بۆیە میوانی بەڕێزی بەرنامەکەمان لەم بەشە بەڕێزیان جوتیارێکی نمونەیین کە تەنانەت ساڵی 2022 لە نێوان سیانزە جوتیاری نمونەی لە ئاستی جیهانە بەڕێزیان توانیویانە کە یەکێک لەو با بڵێین جوتیارە نمونەییانە بن هەر بۆیە بەڕێزیان شێخ جەمالی کرپچنەمان لەلادایە و خۆیان باسی ئەوان بۆ کەن کە چۆن بەروبوومەکان بپارێزن. سڵاوت لێبێت. سپاس بۆ ئامادەبوونت. سپاست ئەکەین. پێش ئەوەی هەر باسی ئەوەمان بۆ بکەی بۆ نموونە ترێ لە دۆکە چۆن دووری بخەینەوە چۆن مێرووە زیان بەخشەکان لە بەروبوومەکان هەموو ئەمانە لە تەماتۆ خەیار و ئەمانە کەیتە پێگەشتوون دووریان بکەینەوە تەندروست بن سەلامەت بن ئەمانە پێش ئەوە هەر بەڕێزت پێمان بڵێ لەخوا بەزیا بە جار جارە بارانێک ئەبارین نمە بارانێ ئەبارێ ئەم نمە باران و باران بارینە بۆ ئا ئەم وەرزەی کشتوکاڵ ئەتوانێ باش بێت یان لانەیە زەرەری پێوەیە؟ بەڵێ بەڵێ بە ناوی خوای گەورە و میهرەبانەوە سوپاستان ئەکەم بۆ ئەم بانگێشتە بۆ ئەوەی بتوانین بە پێی توانای خۆمان باسی جۆری کشتوکاڵ و مێرۆکان بکەین بەڵێ ئەم نمە بارانەی ئێستا بۆ گەنم و جۆ و دانەوێڵە و پاقلەمەنیەکان زۆر باشە بەڵام ئەگەر ئەگەر بارانەکە زیاتر بێ بارانی بەخوڕ بێ لەوەیە زەرەر با لە داری مێوەکان گوڵ و گوڵ و بەرهەمی دار میوەکانمان بە تایبەتی مێو ئێستا کاتی گوڵکردنیەتی و لە هەنێ شوێن تازە دەست پێکا ئەم نمە بارانە زەرەرێکی ئەوتۆی نییە بۆ ئەوانیش بەڵام ئەگەر بارانی بەخوڕ ببارێت لەمڕۆ بەدواوە بەڵێ زەرەرە دا لە داری میوەکان و میوەکان و هەنێ لە سەوزەی هاوینەیش کە ئێستا چاندوومانە تازەیە کۆرپەیە ئەویش ئەگەر بارانی خوڕ لێی با بەڵێ زەرەری ئەبێ و ئەکەوێتە ناو قوڕەکان و گەڵاکانی داوەرێن. باشە کاک شێر کەواتە بەڵێ با جیای بکەینەوە ئێمە بۆ نمونە هەندێ بەروبوومان نەیە کە پێداویستی ڕۆژانەن هەندێ درەختیشمان هەیە کە میوەکان ئەگرن ئەوانەش ئێستا هەمووی چرۆیان کردووە ئێمە لە ماوەی ڕابردووە چەند ڕۆژێک ڕەشەبایەکی زۆر بەهێز هەڵی کرد لەگەڵ بارانبارینێکی زۆر بەهێز هەندێک لە جوتیارەکان یاخود ئەو کەسانەی کە باخیان هەیە و ئەم دارە بەردارانەیان هەیە خەمی ئەوەیان بوو کە چرۆی دارەکانیان بڕوات بەڵام ئەمانە تا چەند ئەبێ ئێمە پارێزگاریان لێ بکەین وەندێک کەس ئەچێ لایلۆنەکا بەسەریا ئەو کەسانەی کە تەماتە و کوولەکە و بەربوومەکانی کە ئەچێنن ئەمانە چۆن بتوانن لەگەڵ ئەم کەش و هەوایە مامەڵە لەگەڵ بەروبوومەکانیان بکەن؟ بەڵێ وەڵا خۆی بەربەست ئێمە بەر ناتوانین بەربەستێکی ئەوتۆ دانێین بۆ نەفەوتانی کشتوکاڵەکانمان لە کاتی بەڵای سروشتیا لەبەر ئەو بەڵای سروشتی کە یەتە پێشەوە بۆمان زەرەرمان لێدا زەرەرمان لێدا وەک کەشوهوایەکی نالەبار بارانێکی بەدخوڕ تەرزە ئەمانە وەکو عەرزم کردی لە ئێستا زەرەرە بۆمان بەڵام بارانی نمە باران لە هەموو کاتێکا لەوەیە زەرەرمان زەرەرێکی ئەوتۆمان لێ نەدا ئیتر ئێمە بڵێ لەمەو پێش بایەکی بەقوەت هات لە پێش ئێستا هەموو گڵاو و گوڵ و بەرهەمی ئەو دارانەی کە تازە چرۆیان کردبوو تازە گوڵیان کردبوو ئەوانەی وەران و بوو بە مایەی زەرەر بۆ جوتیارەکان بەڵام دووبارە یەکەمەوە ئێمە لەو کارەساتە سروشتیانە ناتوانین ئەوەنە بە تونی بەرەنگار بینەوە شتێکی کەممان بۆ ئەپارێزێ ئەویش نایلۆن ئیستا یەکێک لە شارباژێڕ یا لە شوێنێکی تر 500 داری قۆخی هەیە لەگەڵ چوالە و لەگەڵ قەیسی و ئەمانە چۆن ئەتوانێت بە نایلۆن بیپارێزێ ناپارێزێ بۆ کولفەی زۆرە وەختەکەیش کەمە وەختەکەیش کەمە ئەمانە ئەمانە زۆر بە گرانی بۆ ئێمە ئەپارێزرێ ئەبێ ئەبێ ئەمە بەرنمەیەکی هەبێ ئەمە بە ڕای من ئەبێ بەرنمەیەکی بێ لەلایەن وەزارەتی کشتوکاڵەوە ساڵانە بەرنمەیەک پلانێ دابنێ بۆ ئەم کارەساتە سروشتیانە ئەمجا بێنە ناو کێڵگەی جوتیارانەوە. ئەندازیارە پێشکەوتوەکان بێن ناو کێڵگەی جوتیاران و ڕێنماییمان بکەن بۆ نمونە چی بکەین چی بۆ ئەو ئەبێ لەم ڕێنماییانەیا باس بکرێ؟ ئەوان چۆن ئەتوانن هاوکارتان بن؟ بەڵێ. بەڕێزت باست کرد پێویستەکە لایەنە حکومییەکان لەم کاتانە یارمەتیدەرتان بن، ڕێنمایی بڵاو بکەنەوە، ئەوان ئەتوانن چۆن لەم کاتانە هاوکارتان بن؟ ئەوان ئەتوانن ئەوان ئەتوانن پێشەکی پێمان بڵێن ئەگەر بایەکی وا بەهێز هات ئەمە بکەن ئەوە بکەن ئەوە بکەن ئەبێ لەو کاتەیا چی بکرێت کاک شێخ؟ لەو کاتە لەو کاتە ئیستا ئەبینین لە وڵاتان ئەڵێ سەرما و سۆڵەیەکی زۆر هەڵەکا ئەچن ئاگرەکەنەوە لە ناو کێڵگەکانیا ئەچن ئاوپەرژێنەکەن دارەکان ئەی بەستێ ئەڵێن ئەم بەستنە باشە ئێمە هەنێ هەنێ پێشهات هەیە کەس ناتوانێ ڕێگری لێ بکا کەس ناتوانێ ئەوانە سروشتین و لای خوای گەورەوەیە. باشە بێینە سەر ئەوەی کە مێرووەکان ئێستا بینی هەندێ لە بەروبوومان هەیە ئیتر ئەو بەروبوومانە لە خە لە سەخ ناو خاکەکە بێ یاخود لە ڕووی درەختەوە بێ بەرەمێنرێ مێرووەکانمان هەیە کە هەندێکیان سوود بەخشن هەندێکیشیان زیان بەخشن بۆیی کە لە زیان بەخشەکان دوورکەینەوە بەربوومێکی باشمان هەیە بەس تەنها ڕێگە ئەوەیە کە ئەم مادە کیمیایانە بەکار بێنن یاخود چی کە ئەکرێت جوتیاران ئەیکەن. وەڵا خۆی ئەم ئێمە وەکو جوتیار تا ئێستا ئەو قڕکەرانەمان بەکارهێناوە کە قەڵاچۆکردنی مێرۆکانی پێکرێ بۆ بە عەرەبی پێڵێن مبید ئەوانەمان بەکارهێناوە بەڵام شتێکی ئەوتۆمان لە بەردەستان نییە بتوانین بە شێوەیەکی زانستی یا بە شێوەیەکی سروشتی ئێمە ئێمە ئەو مێروانە لەناو بەرین ئەو مێروانە لەناو بەرین لەبەرئەوە مێروو هەموو هەموو سەوزەیەکی هاوینە و هەموو میوەیەک مێروو لێدا مێروو لێدا ئیتر هەر کەسە بە هەرەکە یەکێ بە پێی خۆی بەڵام ئێمە تا ئێستا قڕکەرە کیمیاوەکانمان بەکارهێناوە بۆیان بەڵام ئێمە ئەبێ بیر لە شتێ تر بکەینەوە بیر لەوە بکەینەوە ئێستا لێرە و لەوێ خەڵک ڕیکلامەکە بۆ ئەوەی کە ئێمەی جوتیار بەرهەمەکانمان خراپە، بەرهەمی ناوخۆ ناخورێ، ئەمانە بە ڕای من ئەوەی کە من چوومەتە ناو مەوزوعەکەوە بەدواداچوونم بۆ کردووە، هەنێک کەس خۆیان نەخۆشن، ئەو کەسانەی کە ئەوانەی کە ئەم شتانە زۆر بڵاو ئەکەنەوە خۆیان نەخۆشن. نەخۆشیەکە چییە؟ نەخۆشیەکە هەیانە ئاوی بازاڕ ناخواتەوە، هەیە من خۆم ڕەفیقم هەیە لەوانە کە وا ئەڵێ ئاوی بازاڕ ناخواتەوە لە ماڵەوە هەنێ ئاوە کوڵێنەوە ئەیکاتە شووشەیەک ئەیکاتە قەیاوە چێ بۆ کێڵگەکان یا چێ بۆ ئەمانە ئەمانە خۆیان نەخۆشن. من بە نەخۆشیان ناوەبم بەڵام بینەوە سەر حەقیقەت ئێمای جوتیار ئەبێ قڕکەرێ بەکار بێنین لە سێ ڕۆژ مدەکەی زیاتر نەبێ قڕکەرەکان لیان نووسراوە لە یەک ڕۆژەوە هەشا هەشا هەر مدەی تەحریمی لەسەر نییە مدەی نەخواردنی لەسەر نییە ڕۆژێکە سێ ڕۆژە حەو ڕۆژە 14 ڕۆژە 21 ڕۆژە ئێمە ئەبێ لەو کاتا کە بەرهەم پێ ئەگا ئێستا نا ئێستا بەرهەم دەرنەچووە لەو کاتا بەرهەم پێ ئەگا ئەبێ ئەبێ ئەوە بکەین ئەو ئەو قڕکەرانە بەکار بێنین کە لە لە مودەیەکی زۆر کەما لەسەر گەڵاکە یا لەسەر جیازی هینەکە نامێنێتەوە ئیفرازیەکە ڕووەکەکە ڕۆکەش خۆی ئەو شتانە ئیفرازەکە لە ماوەی کۆتایی خۆیان جا ئێمە ئێمە ئەوەیە ئێمە ناتوانین قڕکەر بەکار نێنین لەبەر چی لەبەر ئەوە لەبەر ئەوە کەشوهوای ئێمە ئیمڕۆ بەرەو گۆڕانکاری ڕۆشتووە، هەنێ ڕۆژ گەرمە، هەنێ ڕۆژ ساردە، خۆتان بینی ئەم زستانە ئێمە گەنمیشمان فەوتا، سەرماکە ئەوەنە زۆر بوو لە دێکەی ئێمە دەرەجەی حەرارەت دوانزە پلە چووە ژێر سفرەوە، ئەمانە ئەمانە شتێکی ئەوتۆیە کە ئێمە ناتوانین بەرەنگاری باشە کاک شێخ کەواتە ئێوە ناتوانن ئەم قڕکەرانە بەکار نێنن، بەڵام پرسیارێک لێرە دروست ئەبێ بۆ ئێمەی هاوڵاتیە کە دڵنیا بینەوە یانی ئەم قڕکەرانە کە تۆ بەکاریێنی دواجار ئایا زیانی نییە بۆ سەر ژیانی ئێمە؟ بەڵام بە پرس و ڕا و ڕێنمایی ئەندازیاری کوشتوکاڵ ئەم قڕکەرانە بەکارێنن یاخود چۆن؟ ئەم قڕکەرانە لە کومپانیا زەبەلاحەکانی وڵاتانەوە وەکو فەرەنسە و هۆڵندە و ئەو وڵاتە ناوداران و ئەمەریکا و ئەو وڵات تورکیا و ئێران و ئەمانەوە دروستەکرێ کە دروستەکرێ لە ژێر سەیتەرەی تەندروستیەوە دروستەکرێت سەیتەری هێنی تەندروستیەوە دروستەکرێت کە دەرەچێ ئەبێ ئەبێ هەموو قڕکەرێک پێناسەکەی ئەو قڕکەرەی پێوە بێ پێناسەی پێوە بێ ئەمە ئەوەنە ڕۆژ لەسەر گەڵاکە ئەمێنێتەوە ئەمە ئەوە ئاوای کوژێ ئاوای کوژێ هەموو هەموو ڕێنمایەکانی لەسەرە ئێمە ئەبێ بەپێی ڕێنمایی سەر بتڵەکە یا سەر کیسەکە ئەو ئەو قڕکەرە بەکار بێنین بەڵام وەکو دووبارەیەکەمەوە نابێ قڕکەر لە کاتی بەروبووما کە بەروبووم دەرەچێت لە سێ ڕۆژ زیاتر بێ بۆ ئێمە ئێمە تەماتە یا خەیار ئەمڕۆ کە ڕنیمان ئەبێ قڕکەرەکەی لێ دێین بەیانی و دوو بەیانیە نایڕنین سەری سێهەم ڕۆژ ئێمە لێیەکەینەوە ئەبێ کە لێمان کردەوە هیچ ئەسەرێکی ئەو قڕکەرە بەو خەیارە بەو تەماتەوە بەو میوەوە نەمێنێ ئەگەر نەما من دڵنیایە دەم بە هەموو بەکاربەرێ و هەموو هاوڵاتیانی خۆمان ئەو. سەوزە یا ئەو میوە ئەوە هیچ زەرەرێکی نییە بۆ خواردن بەڵام ئێمە ئێمە ئەبێ ئەبێ ئێمە چاوێکی بخشێنین بە هاوردەکانە ئەم هاوردانەی کە تێت ئێمە هیچ شارەزایەکمان لێی نییە هەرچەند هەرچەند ئێستا مختبەری باش تاقیگەی باش لە عەلوەکانە هەیە بەڵام ئیتر نازانم چۆنە ئێمە پشکنن بە هەر حاڵ بەڵام ئیتر ئەمانە ئەم قرکەران ئەم میوە و سەوزەی کە لە دەرەوە تێ پێش هەموو شتێ موادی حافزەی لەسەرە پێش هەموو شتێ پێش ئەوەی بزانی چ چ قڕکەرێکی لێدراوە موادی حافزەی لەسەرە ئەمانە ئەبێ ئینسان ئەمانە ئەبێ بە حەزەرەوە بیکڕین بە حەزەرەوە بیکڕین بیشۆرینەوە معامەلی باشی لەگەڵ بکەین لە ماڵەوە ئیستا هەنێک کەس فێر بووە بە شتی تاقیمێکە ئەو شتانەیەکە ئەم بەو وەختە ئەمە ئێمە ئەبێ وریا بین لە هاوردەکە بەڵام ناو خۆشمان ناو خۆشمان ئێمە ناڵێم هەموو جووتیارێک هینی هەیە یعنی سقەی تاوەمان هەیە بە بۆ ئەوی کە بەرهەمەکەمانی خێنە بازارەوە خراپ نییە ڕەنگە بەرهەمی خراپیش خوێنە بازارەوە بۆ چونکم ئێمە ئێمە تا ئێستا کێ تا ئەمڕۆ لەسەر حسابی خۆمان وەکو عەقڵی خۆمان زانستی خۆمان لەناو کێڵگەکانمانا ئیشەکەین وەزارەتی کشتوکاڵ یا کۆلیجی کشتوکاڵ یا پەیمانگەی کشتوکاڵ ئەمانە کە کە زانستەکانیان لایە نایەنە ناو کێڵگەکانی ئێمە و ئامۆژگاریمان بکەن ئێمە چوینەتە وڵاتان وڵاتان گەڕاون کابرای بەدلەیەکی لەبەرا بوو لەناو کێڵگەیەکی چەڵتوکا بوو پرسیارێکی پرسیارێکم لێ کرد لە فەلاحەکەم کرد ئەو جوابیایە توڕەش بوو تۆ جواب مەدەرەوە من پرسیارم لەو کردو دوای کە ڕەت بووین جوابەکەی دا ڕەت بووین وتی بۆ لێی توڕە بووی ئەوە یاریدەری پرۆفیسۆرە ئەوە قاچ هێڵ کردبوو لەگەڵ جوتیارەکە لە کێڵگەکە بوو ئەبێ ئەندازیاری کشتوکاڵ مامۆستای زانکۆ ئاوا لەگەڵ ئێمە بێ ئێمە ئیسەکی ئەم شتانەیەکەین بە عەقڵی خۆمانی باش کاک شێخ ئێستا لەوانەیە هەندێک لە جوتیارەکان بۆیان نەکرێ بەدواداچوون بکەن بەڕێزت باست کرد وتت بۆ نمونە هەندێک لە کۆمپانیاکان هەیە قڕکەرەکان ئەیەن دابەش ئەکەن بەسەر جوتیارەکانا وەکو نمونە جەنابت لەوانەیە بەدواداچوون بکەی بزانی ئایا ئەمە ئەوە نییە کە لە هەندێک وڵات هەر ڕێگری لێکراوە لە بڵاوکردنەوەی یان ناوەکەی بزانی بەڵام جوتیاری وامان هەیە لەوانەیە لەسەر ئەمە زانیاری نەبێت وەری بگرێ بەکاریشی بهێنێ تا چەند چاودێری هەیە لەسەر ئەوەی کە ئەوەی بەسەر جوتیارا دابەش ئەکرێت لەلایەن کۆمپانیاکانەوە هەمووی ڕێگەپێدراوە. بەڵێ چاودێری هیچ چاودێریەکمان هەیە؟ چاودێری لەسەر جوتیار نییە تەنها ئەو تاقیگە هەیە لە عەلوەکانە بەڵام چاودێری تاقیگە ئەوە دەرئەخا؟ ئەگەر بپشکنن دەرێخ بەڵام چاودێری لەسەر ئەو بەرهەمانە هەیە کە نووسینگە کشتوکاڵەکان ئەیفرۆشن لە ڕێگەی لیژنەکانی قایمقامیەتی سلێمانی و من باسی سلێمانی یەکەم بە ڕۆژانە چاودێری ئەو قڕکەرانە ئەکەن کە وەکو جەناب وتت ڕێگە پێدراو نییە بۆ فرۆشتن بۆ کێڵگەکان ئەوان ئەوان لە ناوێ بن نابێ شتێک دابنێن لە نووسینگەکانیانە کە ڕێگە پێدراو نەبێ لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانیوە ئەبێ ئەوانە بێ ئێستا ئێستا خۆشبەختانە خۆشبەختانە لیژنەکانی قایمقامیەتی سلێمانی ئەوە دوو ساڵە سێ ساڵە بەدواداچوون بۆ ئەو شتانەکەن لای ئێمە تۆزی ئەو شتانە کەم بۆ تۆ تر نازم لە شارەکانی تر وایە یان نا بۆ من سەردانی نووسینگە کشتوکاڵەکانەکەم کەسێک تێ پرسیارەکە ئەڵێ وەڵا ئەو دەرمانە مەمنوعە ئێستا مەنع کراوە ناتوانین داینێین ئەمسا ئەو چاودێریە هەیە بەڵام وەکو چاودێری کێڵگەکانی ئێمە و ئیشەکانی ئێمە نەخێر چاودێریمان نییە ئێمە خۆمان ئەبێ زەمری خۆمان. باشە کاک شێخ بابەتێکت باس کرد زۆر گرنگ بوو پێم خۆشە لەسەرەوە وەکو جوتیارێکی نمونەی و کە بەڕێزتان ئەزمونتان هەیە لەم بوارەیە بەڵام لایەنێکی کەمان هەیە کە باسمان کرد زانکۆ پەیمانگاکانن چەندین کوڕ و کچی گەنجمان هەیە کە ساڵانە کارنامەی دەرچوەرەگرێ و ئەم زانستەی لایە و ئاگای لە بنەتۆکانە و ئاگای لە شێوازی پەروەردەکردنە و ئاگای لە چۆن قڕکەرەکان بەکار بێنی هەمووی بە شێوازێکی زانستی خوێنێتی ئەگەر ئێوە وەکو جوتیاری نمونەیی هەماهەنگیەک دروست بکەن ئەم خوێندکارانە لەگەڵ مامۆستاکانیانا هەم لە ڕووی بەرەمهێنانەوە هەم لە ڕووی دەستی کارەوە هەم لە ڕووی ئەوەی کە بتوانن ئێوە سوود لە ئەزموونی ئەوان وەرگرن ئەوانیش سوود لە ئەزموونی ئێوە وەرگرن ناتوانین ڕووبەری کوشتوکاڵمان فراوانتر کەین و بتوانین بەرهەمی باشترمان هەبێ و پشت بە خۆمان زیاتر ببەستین؟ بەڵێ پرسیارەکەت زۆر جوانە، بەڵێ ئێمە ئەتوانین ئەگەر ئێمە هاوکار بین لە بەینی یەکا ئاڵوگۆڕمان هەبێ لە بەینی بۆچوون و داتا و شتەکانمانە وایە بەڵام ماوەی دوو ساڵە سێ ساڵە لە ڕێی وەزارەتی کشتوکاڵەوە. دەورەیشیان بۆ کرایەوە بۆ ئەو خوێندکارانەی کە دەرچوو کشتوکاڵن، پەیمانگا و کۆلیژەکان و تەنانەت ئامادەیە کشتوکاڵەکانیش قەرار بوو بیاننێرنە سەر بیاننێرنە سەر پڕۆژەکان و ئەم مانگانە وەربگرن لەلایەن خاوەنی پڕۆژەکانەوە، بەڵام تا ئێستەش تا ئێستە وردە وردە هەیە هەیە ئێستە خەریکە ئەوە پیادەیە بێت جەنابت ئەڵێی ئێستا پڕۆژە هەیە لەو خوێندکارانەیە خوێندکاری باشی تیایە خوێندکاری باش و زیرەکیشی تیایە ئەوانە سەرپەرشتی ئەو پڕۆژانە ئەکەن بەڵام نازانم هەنێ شت هەیە ڕەنگە نەوترێ چونکم من لە یەکێ لەو کەسێکم پرسی وتم ئێوە کە سەرپەرشتی ئەم میهنە ئەکەن ئەتوانن مانع بن لەو قڕکەرە زیان بەخشانەی کە ئەیدەن لە بەروبوومەکە وتی ناتوانین ئێمە بۆ ئێمە معاشخۆری ئەو کەسەین ئەگەر پێی وتوین لێی دە منیش ئەڵێم بە عەمەل نایە پێی وتوین لێی دە من ئیتر بە ناچاری بە کرێکارەکە ئەڵێم لێی دە ئەبێ ئێمە ئێمە جوتیارەکە فکری هین بێ ئەبێ ڕێنماییمان هەبێ ئەبێ ئەم ڕێنمایە لە ڕێگەی کەسانێکەوە بێ کە شارەزاتر بن لە ئێمە بۆ نمونە مامۆستای زانکۆ بۆ نمونە ئەندازیارە کشتوکاڵیەکان، ئێمە ئەندازیاری کشتوکاڵیمان زۆرە، ئەوەتا هەبوو هەبوو تەقاعود بوو نەچۆتە کێڵگەوە ئەندازیاری کشتوکاڵی باوەڕکە ڕەنگە نەچووێتە کێڵگەوە هەر لەسەر مێز دانیشتوو بۆ چونکە ئیمکانیەتیان نییە وەزارەتەکەی ئێمە ئیمکانیەتی ئەوتۆی لەبەردەستان نییە کە بتوانێ لە ناحیەی سەنگاوە چوار سەیارە بگرێ بۆ بۆ یا چوار سەیارەیان بۆ بکرێ ئەندازیارە کشتوکاڵیەکان بگەرن بەسەر کێڵگەکانی جوتیارەکانە لە وڵاتان ئەگەڕێن لە وڵاتان ئەگەڕێن من وەکو پێم وتی لەم لەلا بینیومە ئەگەڕێن و سەیری نەقسیەکەن و سەیری هەموو شتێکەکەن بەڵام لای ئێمە لەبەر بێ بوجەیی وەزارەتی کشتوکاڵ تا ئێستا ئێمە من بە ئێوە ئەڵێم و بینەران ئەڵێم ئەگەر وەزیری کشتوکاڵ وایە وایە ئەمەم بۆ ڕاست کاتەوە تا ئێستا وەزارەتی کشتوکاڵی ئێمە بوجەی نییە کە ساڵانە سەرفی کرد. ئەمانە ناکرێت لای ئێمە لەبەر ئەوەیە تۆزێ جوتیارەکان خەڵک جوتیارەکان تاوانبارەکە ئێمە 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 خۆمان بە تاوانبار نازانین بۆ کەسێک نەهاتووە پێمان بڵێ ئەمە مەکە. بەداخ جا ئێستا با بێینە تۆزێک ناو کێڵگەکان بزانین لەوێ چیە گوزەرێ وەکو بەروبووم ئێستا چی پێگەشتووە کاک شێخ تەماتەی کوردی پێگەشتووە؟ نا ئێستا تەماتە تەماتە ئێستا ئێمە لێمان داوە تەقریبەن 25 ڕۆژە بێ 20 ڕۆژە بێ تەماتە سێ سێ مانگی ئەوێ تا پێگا بەڵام خەیار ئێستا لەم ڕۆ بەدواوە پێگا بۆ خەیار بە چل ڕۆژ پێگا کوولەکەی چێشت بە چل ڕۆژ پێگا ئەمانە ئیتر لەم هەفتەی داهاتوودا هەفتەیەکی تر ئەکەوێتە بازاڕەوە ئی خۆمان ئی خۆمان ئەکەوێتە بازاڕەوە بەڵام بایەنجان و تەماتە و بیبەر و ئەمانە سێ مانگیان ئەوێت تا یەنە بەرهەم. میوەکان چی پێگەشتوون؟ میوەمان پێ نەگەشتووە. هەر چوالە بام بوو ئەویش بەسەر چوو. تووە سپیەکەش پێگەشتووە؟ توو هەیە توو ئێمە بە میوە حسابی ناکەین ئەوە خەڵک نایخوا. زۆر باشە کاک شێخ پێم خۆش بوو باسی بابەتی کەش بکەین بە تایبەتی لەسەر بەروبوومەکان و مێرووەکان ئێستا بینین زۆربەی کێڵگەکان گژوگیایەکی زۆر زۆری تیایە زۆر کەس هەیە باخی هەیە لە دەرەوەی شار ئەم گژوگیایە دەرمانێکی زۆری بۆ بەکارێنن ئەم بەکارهێنانی دەرمانە ڕاستە گژوگیاکە لەناو ئەبات بۆ درەختەکان و بەروبوومی درەختەکان زیانی هەیە یاخود نا؟ ئەو قڕکەرەی جەنابت ئەڵێی کە قەڵاچۆ کردنی هەموو گژوگیایەکە بۆ زەویەکەیش زەرەری نەک بۆ دارەکان هەر بۆ زەویەکەیش ئەسەرێکی خراپ جێڵێ لە زەویەکە بۆ زەویەکەیش خراپ زەرەری هەیە ئەمە ئەمە بۆ سامانی هەنگیش زەرەری هەیە چونکم ئیستا من بچم بیڕێژم و دراوسێکەم هەنگی هەبێ ئەمە تاوانە ئەمە تاوانە من ئەمە ئەبێ پێش وەخت پێش وەخت ئێمە بە دراوسێکەمان بڵین کاکە من بەیانی قڕکەرە ڕێژم تۆ ئێوارە هەنگەکانی بگرەوە تا ئەوەنە سەعات ئەبێ ئەبێ ئەمە چاویشمان لەوە بێ ئەبێ ئێمە چاویشمان لەوە بێ چونکم قڕکەر زەرەرێکی زۆر لە خاوەن هەنگەکانیش ئەدا نەک عەرزەکە ئەمەوەی جەناب وت زەرەر لە عەرزەکەدا لە دارەکەدا لە ئینسانەکە خۆیەدا. ئەی ئەگەر ئەمە بەکار نەیەنێ ئەمە چی بەکار بەکار نەیەنێ بێت ئەبێ چی بکات؟ بیکێڵێن جاران ئەکێڵرا بیکێڵێت بەڵێ. جاران ئەو هەموو باخە لە چیاکانە بە بێڵ ئەکێنرا بە خەناز ئەکێڵرا ئێستا کێڵان زۆر کەمی کردووە لەبەر چی لەبەر ئەوەی دەستی کار نەماوە دەستی کار نەماوە ئیستا ئێمە عەرەبمان لێ بکەنەوە ئەوەستین کورد کورد کوردی خۆمان ئەو ئیشەمان بۆ ناکەن کە ئێمە ئەمانەوێ یعنی سە ئەبێ دەستی کار هەبێ ئەو جاران هەبوو گەلە هەرەوەز هەبوو ئەمە چوین باخی یەکتریانە کێڵا ئەمیان تەواو کرد چوونەوە ئەویان تەواو کرد چوونەوە ئێستا ئەم ڕۆحێتە نەماوە لادێکانیش تۆزێ کەم بۆ تۆ بۆ هۆی تەعیناتی کاتی خۆی پۆلیس و چی و چی و ئەمانەوە ئێستا لادێکەی ئێمە مەکتەبەکەمان داخرا گوندەکەی ئێمە مەکتەبەکەمان داخرا لەبەرئەوە مناڵمان نەماوە هەنێ پیری لێن کەسمان لە ئاستی مناڵان نین. یاخوا تەمەن درێژ بن زۆر سپاس زۆر سپاس بۆ بەڕێزت. لەش ساخی بۆ بەڕێزت سپاس کە ئەوەندە دڵسۆزانە ئێوە خەریکن خزمەت ئەگەیەنن جا ماشەڵڵا بەڕێزت هەر خۆت یەکێک لەو جوتیارانەی نەک تەنیا سەرقاڵی ئیشی سەوزکردن و ڕواندنی بەروبوومەکانیت لەگەڵیا داهێنانیشەکەی لە بوارەکەی خۆتا هیچ بۆ داهێنان ئەمانە شتێکی تازە کاک شێخ بە کورتی پێمان بڵێ ئێستا دوو ساڵە من خەریکی پرۆژەیەکی کنگرم کنگر سەوزەیەکی خۆڕچکی هاوینەیە بەخوا خۆشیشە. لەگەڵ ئەوەیشا خۆشیشە و بۆ دەرمانیش بەکارتێ. ئێمە لە کێڵگەکانمانا لە کێڵگەکانمان لەبەر ئەو دەرمانەی کە جەناب و باسی کرد قەڵاچۆکردنی گژ و گیای دێن لە گەنمەکانمان یا ئەدرێ لە گەنمەکان ئەوە هینی کردووە ئەوە ئەو کنگرەش یەکێکە لەو گژوگیانەی کە دەرمانەکە ئەیفەوتێنێ قڕکەرەکە ئەیفەوتێنێ لە کێڵگە کشتوکاڵەکانا کنگر زۆر کەم ماوە هاتووتەوە بۆ دامێنی چیاکان ئەوەی شوێنەی کە دەرمان نایگرێتەوە یا گاسن نایکێڵێ گاسنی قوڵی زەرەری ئێستا ئەمە دوو ساڵە ئێمە هەوڵمان داوە لە گوندەکەی خۆمان و لەناو کێڵگەکەی خۆمانە کنگر بچێنین نزیکی 120 کیلۆیەکمان چاندووە لە پارەوە بۆ ئێستا ئێستا هینەکەی پار باشە ئەم ساڵ باشە بەڵام کێشەکە ئەوەیە بە سێ ساڵ پێیەگا. بە سێ ساڵ؟ بە سێ ساڵ پێ یەتە بەرهەم. بەرهەمیش ئەوە نییە یانی لە ڕاستەوخۆ هەمووی دەرکەی. ئیستا ئەڵێن دارێ بە سێ ساڵ یەتە بەرهەم. بۆ نموونە بۆ باس کەم. کە دارێکی قەیسی ئەچێنی ئەڵێ بە سێ ساڵ یەتە بەرهەم. ڕاستە یەتە بەرهەم بەڵام چەند دەنکێک ئەگرێ. چەند دەنکێک ئەگرێ. بای ئەوە نییە کە ئینتاج بێ بۆ بازاڕ. بەڵام ئەبێ ببێ بە ساڵان دار کە بوو بە دار و گەورە بوو شەش حەوت ساڵی پێچوو وەختە بایی ئەوەنە هەیە کە تۆ بی بیخەیتە بازاڕ. جا ئەمەنەش زەویەکەشمان بە پیتە لەخوا بەزیا بێ ئەگەر بتوانی کاری لەسەر کەی بەروبوومی زۆر زۆر باشی تیا بەرەمێت ئێمە سپاسی تۆ ئەکەین دەسەکانت خۆش بێ.